لێکشی تر لە ئایارەکانی هەفتەی شەشەمی خولی ناوی تازە پێگەشتوانی کوردستان هەردووییانەکەی شاری هەولێر برایەتی و پێشمەرگەی هەولێر بێگەشتن. دەنیوێ کە میارەکە دووتی باسێکی مامناوەند و لێکۆ نزیک بە دیارکەوتن و دەرفەتی ڕاستەقینەش بۆ هیچکام لا تیپەکان ڕێک نەکەوت. لا نیوەی دیۆم هەمان سینارۆ دووبارە بوو، بەڵام ڕژێ هێرشەکان زیادی کرد و برایەتی لە دواخولەک لە ڕێگەی عەبدوڵا سەنعام پێشکەوت و یارەکەش هەر بەم تاکە گۆڵا بە سوودی برایەتی بە کۆتایی هات و سێ خاڵی بەدەستێنا. بە منجامەش برایەتی یەکەم سەرکەوتنی لە خولەکە نووسی و بە پێنج خاڵاتە خانی دێم و پێشمەر گەورێریش لە باشکستی خاڵەکانی لە حەوت خاڵدا وەستاوەتە و لە خانەی حەوتەمی ڕیزمەندی دێت.